چاوپێکەوتنێک لەگەڵ بکوژێکی زنجیرەییدا. سڵاو بۆ بینەرانی خۆشەویست، هیوادارم هەمووتان باش بن. ئەمڕۆ پێکەوە سەیری فیلمی ڕاپۆرتی بکوژەکە دەکەین کە بەرهەمی ساڵی 2025 کۆریایە، یەکێکە لەو فیلمانەی هەر لەو کاتەوەی دەرچووە لە تویتەر و هەموو شوێنێک بووەتە ترێند و چیرۆکەکەشی بەڕاستی زۆر تایبەتە، دەی با پێکەوە بینەری بین. فیلمەکە بە پەیامنێرێک دەست پێ ئەکات بە ناوی سۆنجۆ لەگەڵ هاوکارەکەیدا سانگو لەناو ئۆتۆمبیلدان، بۆمان دەرئەکەوێت کە بکوژێکی زنجیرەیی کە هەموو وڵات بەدوایەتی پەیوەندی بە سۆنجۆوە کردووە داوای لێکردووە بۆ چاوپێکەوتنێکی تایبەت بەبێ ئامادەبوونی پۆلیس و بەنیازە دان بە هەموو تاوانەکانیدا بنێ. سۆنجۆیش لە کارەکەیدا بارودۆخی زۆر خراپە و بەنیازن دەری بکەن بۆیە ناچارە ئەم کارە بکات لەبەر ئەوەی ناو و ناوبانگی بۆ خۆی پەیدا بکات هەرچەندە زۆر ئەترسێت بەڵام داوای یارمەتی لە سانگوی خۆشەویستی دەکات چونکە سانگو پێشتر پۆلیس بووە و دەتوانێت یارمەتی بدات دیارە کە سانگو تەواو دژی ئەم بیرۆکەیە باوەڕی پێی نییە و دەڵێت ئەگەر بەڕاستیش ئەو بکوژ بێت ئەمە زۆر مەترسیدارە بەڵام سۆنجو دەڵێ نا لە پەیامە دەنگیەکەیدا بە جۆرێک دەنگێکی ئارامبەخشی هەبووە، دڵنیام نایەوێت ئازارم بدات، وا هەست دەکەم تەنها دەیەوێت قسە بکات. بکوژەکە لە پەیوەندیەکەیدا شوێنی چاوپێکەوتنەکەی دیاری کردووە، هەموو شتێک لە ژێر کۆنتڕۆڵی ئەودایە. سانگوو دووبارە هۆشداری پێ ئەداتەوە، ئەگەر بەڕاستی ئەو بکوژەکە بێت، بڵاوکردنەوەی ئەم ڕاپۆرتەت مەترسیکی گەورەت بۆ دروست ئەکات، لەبەرئەوەی پۆلیس دواتر لێت ئەپرسێ بۆچی پێت نەوتین؟ ڕەنگە دۆسیەت بۆ بکرێتەوە. جارێکی تر سۆنگ جوو پەیامە دەنگیەکەی بکوژەکە لێ ئەداتەوە، تێیدا دەڵێت ئەگەر ئەم چاوپێکەوتنە قەبوڵ نەکەیت ژیانی کەسێک دەکەوێتە مەترسیەوە. ئەم قسەیە سۆنگ جوو دەهەژێنێت، ئەو خۆی بە بەرپرسیار دەزانێت بۆیە بڕیاری خۆی ئەدات. سانگوو لە نزیک ئەو هۆتێلە کە بڕیارە چاوپێکەوتنەکەی لێ بکرێت دایدەبەزێنێت. کاتێک سۆنگ جوو دەچێتە ناو هۆتێلەکەوە بۆی دەرئەکەوێت کە شوێنەکە نۆژەن دەکرێتەوە. بۆیە سیستەمی ئاسایش و کامێراکانیان زۆر لاوازە، ئێستا تێدەگات بۆچی بکوژەکە ئەم شوێنەی هەڵبژاردووە، کارتی ژوورەکەی وەردەگرێت و خێرا ئەو headphone ە بچوکەی کە لە هاوکارەکەی وەریگرتووە دەیخاتە گوێیەوە، پاشان بە یارمەتی سانگو کۆپییەکی کارتی ژوورەکە دروست دەکات و لەناو ئاسانسۆڕەکەدا دەیشارێتەوە تاوەکو ئەگەر ژیانی کەوتە مەترسییەوە سانگو بتوانێت بێتە ژوورەوە. دواجار دەچێتە ژوورەوە و بە ڕێنمایی سانگو چەند کامێرایەکی شاراوە دائەنێت. لایک و comment بۆ تۆ زۆر ئاسانە بەڵام بۆ کەناڵەکەم پاڵپشتێکی گەورەیە دەسا هەر ئێستا هاوکارمان بە و لەبیری نەکەی. کاتژمێر سێی پاش نیوەڕۆیە زەنگی دەرگا لێ ئەدرێت سۆنجوو بە نیگەرانیوە لە چاوی دەرگاکەوە سەیر دەکات و شۆک دەبێت ئاخر پیاوێکی زۆر شیک پۆش لە بەردەم دەرگاکەیە کاتێک دەرگاکە دەکاتەوە پیاوەکە خۆی ئەناسێنێت، منم ئەو بکوژەی چاوەڕێت دەکرد. پیاوێکی ڕێکوپێک و ئارام دێتە ژوورەوە، لەسەر کورسیەکە دادەنیشێت، پەرداخێک ئاو دەخواتەوە و ناوی خۆیشی دەڵێت کە یانگ هانە. سۆنجوو هێشتا باوەڕی نەکردووە کە ئەم پیاوە شیکپۆشە بتوانێت ئەو کارە ترسناکانە بکات، لەگەڵ ئەوەیشدا چاوپێکەوتنەکەی دەست پێ ئەکات. یەکەم پرسیار، تۆ هەموو ئەو کارە ترسناکانەت کردووە؟ ئەویش لە کاتێکدا هیچ کامێرایەک تۆی ئاشکرا نەکردووە. هەمووان دەڵێن تۆ زۆر زیرەک و لێهاتووی. یانگ هان بەبێ هیچ قسەیەک مۆبایلەکەی دەرئەهێنێت و نیشانی ئەدات و دەڵێت ئەمە بۆتی دەسەلمێنێت کە من بکوژم یان نا. سۆنجۆ سەیری ڤیدۆکە دەکات، دیمەنێکی تۆقێنەرە، یەکێک لە کوشتنەکانی یانگ هان دەبینێت. سانگویش کە لە پشتی تەلەفونەکەیە گوێی لە دەنگی ڤیدۆکەیە و ئێستا ئەویش باوەڕی پێدەکات. سۆنجوو بە زۆر خۆی کۆدەکاتەوە و دەپرسێت، کەمێک زانیاری زیاترم پێ بدە، تەمەنت چەندە؟ بەڵام یانگ هان هیچ وڵامێک ناداتەوە، پرسیار دووبارە دەکاتەوە، کەچی هەر بێدەنگە. سۆنجوو تووڕە دەبێت و دەڵێت، ئەگەر قسە ناکەیت من دەڕۆم. بەڵام پێشەوەی بڕوات، یانگ هان دەڵێت، من تەنها دەمەوێت ئەم دەرفەتە بقۆزمەوە بۆ ئەوەی کارەکانی خۆم ڕوون بکەمەوە، نەوەک خۆم ئاشکرا بکەم. بۆیە سۆنجوو دەگەڕێتەوە سەر کورسیەکەی. یانگ هان خێرا دەست دەکات بە باسکردنی ناسنامەی قوربانیەکانی. سۆنجوو تێدەگات کە هەموو ئەو کەسانەی کوژراون خۆیان تاوانێکی قیزەونیان ئەنجام داوە. سۆنجوو لێی دەپرسێت کەواتە تۆ خۆت وەک پاڵەوانێک دەبینیت؟ یانگ هانیش دەڵێت نەخێر مەبەستم پاکردنەوەی شەقامەکان نییە، من دەمەوێت نەخۆشییەک چارەسەر بکەم. ئا لێرەوە بۆمان دەرئەکەوێت ئەم بکوژە پزیشکی دەروونییە. دەڵێت هەندێک لە نەخۆشەکانم جۆرێک لە شێرپەنجەیان هەیە، شێرپەنجەیەک کە تەنها بەو کارەی من دەیکەم چارەسەر دەبێت. سۆنجو هێشتا بە تەواوی لە قسەکانی تێناگات. یانگ هان ئەمجارە لەبارەی خودی سۆنجۆوە قسە دەکات. وا دیارە هەموو ژیانی دەزانێت. پاشان دەڵێت پێم وایە تۆیش هەمان ئەو شێرپەنجەیەت هەیە کە باسی دەکەم. بۆیە تۆ تاکە کەسی کە شایستەی ئەم چاوپێکەوتنەت لەگەڵ بکەم. هێشتا سۆنجو گوێی پێ نادات و دەڵێت من لەبەر ئەم قسە بێمانایانە لێرە نیم. تۆ وتت ژیانی کەسێک لە مەترسیدایە. تا پێم نەڵێیت کێیە بۆ ئەوی هەوڵی ڕزگارکردنی بدەم کۆتایی بەم چاوپێکەوتنەم دێنم. لە شوێنی خۆی هەڵدەستێت و تەنانەت میمۆری کامێراکەیش فڕێ دەداتە بەردەمی. پاشان دەڵێت پێویستیم پێ نییە. سانگو کە هێشتا بەڵگەی پێویستی نییە بۆ گرتنی یانگ هان، بە سۆنجو دەڵێ پێش ئەوەی بێتە دەرەوە لێی بپرسە ئایا کەسی تری لەگەڵدایە؟ سۆنجوش پرسیارەکە دەکات. یانگ هان دەڵێت ئەگەر من لێرە زیندانی بکرێم ئەو پلانەی بۆ ئەو کەسەم داناوە هەر جێبەجێ دەبێت. سۆنجو دڵنیا دەبێتەوە کە ژیانی کەسێک بەڕاستی لە مەترسیدایە، تەنانەت ئەگەر پۆلیسەکانیش یانگ هانگ بگرن ئەو کەسە هەر دەبرێت، بۆیە بڕیار ئەدات بمێنێتەوە و بەردەوام بێت بەڵکو بتوانێت ڕزگاری بکات. بە یانگ هانگ دەڵێت تکایە لەمەودوا ڕاشکاوانە قسە بکە، دەمەوێت قسەکانت وەک کردەوەکانت ڕوون بن. پرسیاری دواتری لێی ئەوەیە کە ئامانجت لەم کوشتنانە چییە؟ ئەویش دەست دەکات بە گێڕانەوەی چیرۆکێک. دەڵێت ژنێک هەبوو عاشقی پیاوێک بوو، هاوسەرگیریان کرد و دووگیان بوو، بەڵام شەوێک دەروون نەخۆشێک بە زۆر دەستدرێژی دەکاتە سەری، ڕووداوێکی زۆر ناخۆش بووە و باری تەندروستی تێکدەچێت، بەڵام لە کۆتاییدا لە نەخۆشخانە منداڵێکی ساغی دەبێت و خۆیشی باش دەبێتەوە، پیاوە دەروون نەخۆشەکەیش دەستگیر دەکرێت و دەخرێتە زیندانەوە، بەڵام ئەم یادەوەرییە تاڵە ژیانی ژنەکە وێران دەکات. هەر جار و سەیری کچە بچکۆلەکەی دەکات هەست دەکات ئەو منداڵە بەرهەمی ئەو دەستدرێژیەیە، بەرهەمی ئەو پیاوە شەیتانیەیە. ئەم هەستە ئەوەندە ئازاری ئەدات تا ڕۆژێک کچەکەی لە باوەش دەکات و لە باڵکۆنەوە خۆی و منداڵەکەی فڕێ دەداتە خوارەوە. هەردووکیان دەمرن. ئەو ژنە هاوسەری یانگ هانگ بووە. دوای لەدەستدانی ژن و کچەکەی ژیانی بە تەواوی وێران دەبێت. بە سونجو دەڵێت، من پزیشکێکی دەروونی بووم کە نەمتوانی کێشە دەروونیەکانی هاوسەرەکەم چارەسەر بکەم، چونکە هیچ ڕێگەیەکی پزیشکی بۆ چارەسەری ئازاری وا بوونی نییە. لە هەمووی خراپتر ڕۆژی دادگاییکردن ئەو پیاوە تەنها چوار ساڵ زیندانی کرا. یانگ هانیش لەو ڕۆژەوە هەموو ڕۆژێک خۆی ئامادە دەکات. چاوەڕێی ئەو ڕۆژەیە کە پیاوەکە ئازاد دەکرێت تا خۆی تۆڵەی لێبکاتەوە، بەڵام ڕۆژێک پێش ئازادبوونی پیاوەکە لە زینداندا دەمرێت، لەو کاتەوە یانگ هان دەست دەکات بە کێشانی مادەی هۆشبەر و تەنها ئاواتی ئەوەیە زووتر بمرێت و بچێتەوە لای خێزانەکەی، بەم شێوەیە دەژی تا ڕۆژێک نەخۆشێکی نوێ دێتە لای. چەند ساڵێک لەمەوبەر پیاوێکی سەرخۆش لە کاتی شۆفێریدا خۆی دەکێشێت بە ژن و کوڕی ئەم نەخۆشەیەدا، ژنەکەی گیان لەدەست ئەدات و کوڕەکەیشی لەو ڕۆژەوە لە کۆمادایە. پیاوەکە بۆ یانگ هانی باس دەکات کە چەند ڕۆژێک لەمەوبەر هەمان ئەو بکوژەی بینیوە کە بە ئاسایی ژیانی خۆی بەسەر دەبات و شۆفێری دەکات. لەوپەڕی توڕەییدا دەیەوێت بە ئۆتۆمبیل لێی بدات و بیکوژێت، بەڵام لە دوا ساتدا پەشیمان ئەبێتەوە. وا دیارە جورئەتی ئەو کارەی نییە. یانگ هان زۆر هاوسۆزیی بۆ دەرئەبڕێت و پێی دەڵێت من چارەسەرێکی زۆر باشم بۆت هەیە. چارەسەرێک کە کاتێک باسی دەکات پیاوەکە دەترسێت، بەڵام دوای بیستنی چیرۆکی ژیانی یانگ هان تێدەگات کە ئەمە تاکە ڕێگەیە. سۆنجو لە چاوپێکەوتنەکەدا دەڵێت ئێستا تێدەگەم بۆچی پۆلیسەکان تا ئێستا تۆیان نەگرتووە، تۆ لەگەڵ نەخۆشەکانت ئەم کارانەت ئەنجامداوە، چونکە هەموو گومانی پۆلیس دەکەوتە سەر ئەوەی قوربانیەکان تۆڵەیان کردۆتەوە، بەڵام ئەوان لەو کاتەدا لە شوێنێکی تر بوون بە شایەتیشەوە. ئەوە تۆ خۆت بوویتە کارەکەت ئەنجام داوە و دۆسیەکەیش داخراوە. یانگ هان پشتڕاستی دەکاتەوە و لە درێژەی یادەوەرێکەیدا دەڵێت، کاتێک گیانی ئەو شۆفێرەم کێشا و وێنەکەیم نیشانی ئەو باوکە دا، ئیتر هەناسەیەکی ئاسوودەی هەڵکێشا و چووە سەر ژیانە ئاسایەکەی خۆیەوە. من ئەو شێرپەنجە دەروونیەی ئەوم چارەسەر کرد. سۆنجۆ دەڵێت، تۆ بەم شێوەیە پاساو بۆ خۆت دەهێنیتەوە؟ وا دەڵێیت کە یارمەتیدانی خەڵکە کە چێژت پێ ئەبەخشێت، بەڵام بە ڕای من تۆ تەنها شێتێکیت کە چێژ لە کوشتن ئەبینیت. یانگ هان ڕەتی ئەکاتەوە و دەڵێت، من ناخی خۆم باشتر لە تۆ ئەناسم. سۆنجۆش دەڵێت، ئەگەر بە ڕاستی دەتویست یارمەتیان بدەیت، دەبوو بچیتە لای پۆلیس و هاوکاریت بکردنایە. یانگ هان بە بزەیەکەوە دەڵێت، ئەی تۆ بۆچی نەچوویتە لای پۆلیس و منت ئاشکرا نەکرد؟ پاشان دەستی دەخاتە سەر دەماری مەچەکی سۆنجۆ و لێی دەپرسێت، تۆ لێرەیت بۆ ئەوەی خەڵک ڕزگار بکەیت یان تەنها بۆ ئەوەی ناو و ناوبانگییەک لە کارەکەت بەدەست بهێنیت؟ سۆنجۆ دەڵێت، دەمەوێت خەڵک ڕزگار بکەم. بەڵام یانگ هان وەک دەروونناسێک لە لێدانی دڵیەوە هەست بەوە دەکات کە درۆ دەکات. بە بزەیەکەوە دەڵێت من بە تەواوی لێت تێئەگەم، هیچ کێشەیەک نییە. کێبڕکێ لە کاری ئێوەدا زۆرە و دەبێت هەموو ڕیسکێک بکەیت. لەناکاو زەنگی ماڵەکە لێ ئەدرێت، کارمەندێکی هۆتێلەکە خواردنی هێناوە. هەر لەو کاتەی دێتە ژوورەوە یانگ هان دەرزییەکی لێ ئەدات و دەیکوژێت. سۆن جۆ زۆر دەترسێت، یانگ هان دەڵێت ئەمە یەکەمیان بوو، هێشتا کەسانی تریش ماون کە ئەمڕۆ ژیانیان لە مەترسیدایە. سۆن جۆ شڵەژاوە لە کاتێکدا یانگ هان دادەنیشێت و دەست دەکات بە نانخواردن، پاشان بۆ ئەوەی دۆخەکە بگۆڕێت خۆی قسە و باس ئەکاتەوە. سۆن جوو لێی دەپرسێت دوای ئەو ڕووداوەی یەکەم چیتر ڕوویدا؟ یانگ هانیش دەڵێت زۆر نەخۆش دەهاتە لام کە بەهۆی خراپەکاری کەسێکی ترەوە ژیانیان وێران ببوو، منیش یارمەتیم دەدان تا شێرپەنجەکەیان چارەسەر بێت، هەمیشە کاریگەری خۆی هەبوو تا دواجار پێکەنینی ئەوانم دەبینی. سۆن جووش دەڵێت بەڵام دڵنیام دوای ماوەیەک حاڵیان خراپتر دەبوو، چونکە هەر کەسێک تۆڵە بکاتەوە دوای تۆڵەکردنەوە تووشی پووچیەکی کوشندە دەبێتەوە و هێواش هێواش عەزابی ویژدان دەیگرێتەوە و وێرانی ئەکات. بکوژەکەیش پێدەکەنێت و دەڵێت ڕێک وایە. هەندێک جار دوای ماوەیەک نەخۆشەکە دۆخی تێک ئەچوو، بەڵام بە ڕای من ئەمە تەنها کاریگەریی لاوەکی چارەسەرێکی گەورەیە وەک چارەسەری شێرپەنجە. بەڵێ ئازاربەخشە، بەڵام ئازارەکەی زۆر کەمترە لە خودی شێرپەنجەکە. پاشان دەست دەکات بە گێڕانەوەی چیرۆکی نەخۆشێکی تر، چیرۆکی منداڵێک کە خولیای ژەنینی کەمانچە بووە، بەڵام یەکێک لە هاوپۆلەکانی کارێکی وای پێدەکات کە پەنجەی لەدەست دەدات و ئیتر ناتوانێت بە ئاواتەکەی بگات، ئەمەیش لە کاتێکدایە کە سانگ هو واتا خۆشەویستەکەی سۆنج و خەریکە دەرگای ژوورەکە دەکاتەوە، چونکە وا دەزانێت کە ژیانی سۆنج و لە مەترسیدایە. بەڵام کارتە کۆپی کراوەکە چیتر کار ناکات، خێرا لە ڕێگەی هیدفۆنەکەوە بە سۆن جوو دەڵێت کەمێک سەرقاڵی بکە تا ڕێگەیەکی تر دەدۆزمەوە. یانگ هان دەڵێت من دەزانم کام منداڵ ئەو کارەی کردووە و پەنجەی بڕیوە. ئەو ئێستا لەسەر بانی بینایەک وەستاوە، تەنها یەک پەیامێکی منی دەوێت بۆ ئەوەی خۆی فڕێ بداتە خوارەوە، چونکە بە هیپنۆتیزم کۆنتڕۆڵم کردووە. سۆن جوویش پێی دەڵێت تۆ دەتەوێت بیکوژیت چونکە پێت وایە لە داهاتوودا کاری مەترسیدار دەکات، بەڵام ئەو هێشتا منداڵە تازە دەستی بە ژیان کردووە چۆن هەڵە ناکات؟ یانگ هان وێنەیەکی نیشان ئەدات کە چۆن بە چەقۆ چ ئازارێکی بەو کوڕە گەیاندووە و چۆن لێی داوە، ئا لێرەیە سۆن جوو زۆر دەترسێت و بیری دەکەوێتەوە کە لەم ڕۆژانە لە جانتاکەی کچەکەی خۆیدا چەقۆیەکی خوێناوی دۆزیوەتەوە. ئێستا دڵنیایە ئەو کەسەی ئەو باسی دەکات کچەکەی خۆیەتی کە لەسەر بانەکە وەستاوە، بەڵام یانگ هان بزەیەک دەکات و دەڵێت چیرۆکی من لەسەر دوو کوڕی ترە پەیوەندی بە خێزانی تۆ نییە، بەڵام ترسەکەت سەرنجی ڕاکێشام، پێم بڵێ چی لە خێزانەکەتدا ڕوویداوە؟ لەناکاو سکەیەک بە ئاڕاستەی سۆنجو فڕێ دەدات و ئەویش هیپنۆتیزم دەکات، سۆنجو دەست دەکات بە گێڕانەوەی چیرۆکی ژیانی خۆی، دەڵێت چەند مانگێک لەمەوبەر هاوسەرەکەم کە لێی جیابوومەتەوە داوای کردووە سەرپەرشتی کچەکەمان بگرێتە ئەستۆی خۆی، کچەکەیشم زۆری پێخۆش بووە، ئەویش لە کاتێکدا من هەموو ژیانی خۆمم لەسەر ئەو دانا، تەنها بۆ ئەوەی هیچی لەم ژیانە کەم نەبێت. ڕۆژ بە ڕۆژ کچەکەم زیاتر وەک باوکی لێدەهات، زۆر خۆپەرست دەبوو. یانگ هانیش دەڵێت بەردەوام بە، دەمەوێت گوێبیستی ژیانت بم. دەی بڵێ ئایا ئێستا ڕقت لێیەتی؟ بەڵام هەرچەندە هەوڵەدات ناتوانێت ئەو قسەیە بکات لەبەرئەوەی یادەوەریە جوانەکانی کچەکەی دێنەوە بەرچاوی و لە هیپنۆتیزمەکە بە ئاگا دێتەوە. سانگ هو کاتێک دەزانێت بە ئاگا هاتووەتەوە دووبارە پێی دەڵێت ئاگاداربە ئەگەر جارێکی تر هیپنۆتیزمت بکاتەوە ڕەنگە نهێنی پەیوەندی نێوانمان ئاشکرا بکات. سۆنجو تەنها یەک ڕێگەی لەبەردەمدایە بە نهێنی ئەو شۆکەرە کارەبایی پێیەتی دەری دەهێنێت. هێواش هێواش بەرەو یانگ هان دەچێت و دەڵێت ئێستا تێگەیشتم تۆ چەندە مەترسیداریت ئیتر ئەم گاڵتەجاڕیە کۆتایی پێ بهێنە پێم بڵێ چۆن دەتوانم ئەو کەسە ڕزگار بکەم یانگ هان توڕە دەبێت و دەڵێت بۆچی لەناکاو گۆڕایت دانیشە هێشتا قسەمان ماوە سانگ هو زۆر داوای لێ دەکات شۆکەرەکەی لێ بدات بەڵام سۆن جوو ناتوانێت و دەگەڕێتەوە بۆ سەر کورسیەکەی خۆی. یانگ هانگ دەڵێت باشە ئەوەی تۆ دەتەوێت بۆت دەکەم. تەلەفونەکەی هەڵدەگرێت و دەڵێت ئێستا پەیوەندی بەو کەسەوە دەکەم کە ژیانی لە مەترسیدایە. کاتێک لایەنی بەرامبەری وڵام ئەداتەوە هیچ دەنگێک نابیسترێت و یانگ هان تەلەفونەکە دادەخاتەوە. ئێستا بە زەردەخەنەیەکەوە دەچێتە لای سۆنجو و دەڵێت پەیوەندیم بە خۆشەویستەکەتەوە کرد. پێم وایە ئێستا خەوتووە. ئەو هەر لە سەرەتاوە هەموو شتێکی زانیوە. سۆنجوو بەنیازە بە شۆکەرەکە لێی بدات، بەڵام یانگ هان خێراترە و دەستی دەگرێت. کاتێک سۆنجوو چاوەکانی دەکاتەوە، دەبینێت بە کورسییەکەوە بەستراوەتەوە و یانگ هان لە بەردەمیدایە. لەلایەکی ترەوە یانگ هان کامێراکەی خودی سۆنجووی داناوە تا فیلمی ئەم دیمەنە بگرێت. چەقۆیەک لە سۆنجوو نزیک دەکاتەوە و لێی دەپرسێت، تا ئێستا کارێکت کردووە دژی ویژدانت بێت؟ ئەو وڵامێک ناداتەوە. تا لەناکاو یانگ هان دەست و پێی دەکاتەوە و دەڵێت، دەمەوێت ئاسوودە بیت. ئێستا باشتر بیر بکەرەوە. تا ئێستا کارێکت کردووە کە هێشتا عەزابی ویژدانت بۆی هەبێت؟ سۆنجو دەڵێت، نزیکەی ساڵێک لەمەوبەر کەسێک لە ڕێکخراوێکی گەورەی بایلۆجییەوە پەیوەندی پێوە کردم. بەنیاز بوو چاوپێکەوتنم لەگەڵ بکات. کۆمپانیاکەیان ژینگەی پیس کردبوو، بە جۆرێک کاریگەری لەسەر بڵاوبوونەوەی شێرپەنجە کردبوو. ئەو پیاوە لەبەر عەزابی ویژدانی هەموو بەڵگەکانی بۆ هێنام تا دەستیان ئاشکرا بکەم. تەنانەت بەرتیلیان دابووە پۆلیس و دادوەرەکانیش. هەموو شتێک ئامادە بوو. بەڵام ڕۆژێک کاتێک گەڕامەوە بۆ ماڵەوە زانیم کە هەموو بەڵگەکان دیار نەماون. دز هاتبووە ماڵەکەمان. لەو ڕۆژەوە عەزابی ویژدانم هەیە. ئەگەر باشتر ئاگام لێیان بوایە ژیانی ئەو هەموو خەڵکە نەدەکەوتە مەترسیەوە و دەمتوانی ئەو کۆمپانیایە ڕاوەستێنم. دوای مانگێک خودی کۆمپانیاکە سکاڵا دژی سۆنجوو تۆمار دەکات، چونکە زانیبوویان ویستویەتی ئاشکرایان بکات، تەنانەت هاوکارە ڕۆژنامەنووسەکانیشی لێی دوور کەوتوونەتەوە. یانگ هان لەناکاو پێی دەڵێت، من دەزانم تۆ بێتاوانیت، هەربۆیە ویستم قسەت لەگەڵ بکەم، چونکە تۆیش نەخۆشیەکت هەیە و من بەنیازم چارەسەری بکەم. پاشان ڤیدیۆیەکی سانگووی نیشان دەدات کە بەستراوەتەوە، لە ڕێگەی مایکی ژوورەکەوە بە سانگوو دەڵێت چیتر بەرگری مەکە، هەموو شتێک خەریکە ئاشکرا دەبێت. ئێستا لە سونجوو دەپرسێت ئەوت خۆش دەوێت؟ سونجووش دەڵێت بەڵێ زۆریش. ئەو دەڵێت بەڵام سانگوو تۆی خۆش ناوێت، ئەگەر تۆی خۆش بویستایە دەیزانی کە ئێستا کاتی گوێگرتنە نەوەک هەوڵی هەڵاتن بدات. سانگوو لە ژوورەکەی ترەوە هەوڵی خۆڕزگارکردن ئەدات، تێدەگات کە جارێکی تر ئاشکرا بووە. یانگ هان بە جدیەتێکی زیاترەوە بە سۆن جۆ دەڵێت ئەو کەسەی بەڵگەکانی لە ماڵەکە دزیوە هەر ئەم هاوڕێیەت بووە. سانگوو ساڵانێکە وەکو لێکۆڵەری تایبەت کار دەکات، چەند تاوانبارێکی ناسراو بەکرێیان گرتووە و مادە و ئافرەتیان بۆ دابین کردووە تا کۆنتڕۆڵی بکەن. کاتێک تۆ ویستووتە دەستی ئەو کۆمپانیانە ئاشکرا بکەیت، ئەو تاوانبارانە ئەرکیان ئەوە بووە ڕێگریت لێبکەن، بۆیە هاتوونەتە لای سانگوو بەو نهێنیانەی کە لێیان دەزانی هەڕەشەیان لێکردووە. سۆنجوو هێشتا باوەڕ بە قسەکانی ناکات، بۆیە پێی دەڵێ تۆ ئەم شتانە لە کوێ دەزانیت؟ یانگ هان دەڵێت یەکێک لە نەخۆشەکانم کارمەندی هەمان کۆمپانیا بووە. هەموو شتێکی بۆ من باس کردووە. بەشی هەرە ترسناکی چیرۆکەکە لێرەدایە. ئەو ڕۆژەی سانگ هو هات بۆ دزیکردن لە ماڵەکەت، کچەکەت پێی دەزانێت و دەیبینێت. بۆیە سانگ هو کارێکی زۆر قیزەونی لەگەڵ کردووە. بە زۆر دەستدرێژی کردۆتە سەری تا ناچاری بکات هیچ شتێک بە تۆ نەڵێت. دوای ئەوەیش هەڕەشەی لێکردبوو ئەگەر قسە بکات وا دەکات ناچار بێت لەگەڵ باوکی بژی و ئیتر چاوی بە تۆ نەکەوێت. کچەکەت تۆی خۆش دەوێت بۆیە ئەمە زۆر ئازاری دەدا لەبەر ئەوەی لەوە دەترسا کە لە تۆ جیای بکەنەوە. بە بیستنی ئەم قسانە سۆنجوو دەست دەکات بە گریان. یانگ هان دەڵێت ویستم تۆش لەم دۆخە بیت تا تێبگەیت کە کاری من هەندێک جار ڕاستە. مۆبایلەکەی دەداتە سۆنجوو، سۆنجوو پەیوەندی بە کچەکەیەوە دەکات. کاتێک کچەکەی وڵام دەداتەوە دەڵێت من باشم خەمت نەبێت. وا دیارە ئەویش ئاگاداری هەموو شتێکە. پاشان سۆنجوو دەست دەکاتەوە بە گریان. یانگ هان لەگەڵ کچەکە قسە دەکات و دەڵێت بێخەم بە، دایکت زوو دەهێنمەوە بۆ ماڵەوە. دوای داخستنی تەلەفونەکە لە سۆنجوو دەپرسێت ئامادەی دەرمانت بکەم؟ ئەمە هەمان ئەو شێرپەنجەیەیە کە باسم کرد. سۆنجوو هێشتا دەگری و دەڵێ سەرەتا پێویستە سانگوو ببینم و دڵنیا ببمەوە کە ئەو کارە قیزەونەی کردووە. یانگ هان دەڵێت باشە، بەڵام هەرچیەک ئەمڕۆ ڕوویدا لەبیری مەکە، ئەوەیش بزانە هەمیشە شوێن ویستی دڵت بکەوە. لەم کاتەدا دەبینین کە سانگوو خۆی ئازاد کردووە و لە ژوورەکەی دێتە دەرەوە. کاتێک سۆنجوو لە ژوورەکە دەرئەچێت ڕووبەڕووی یەکتر دەبنەوە. لێی دەپرسێت تۆ ئەو کارە قیزەونەت بە کچەکەم کردووە؟ ئەو وڵام ناداتەوە. سۆنجوو دەمانچەکەی ئاڕاستە دەکات. سانگوویش بە ترسەوە دەڵێت بۆچی باوەڕ بە قسەی شێتێک دەکەی؟ من خۆشەویستەکەی تۆم. سۆنجوو خەریکە باوەڕی پێ دەکات و دەمانچەکەی دادەگرێت تا لەناکاو هەموو یادەوەریەکانیان دێتەوە یادی، هەموو ئەو درۆیانەی پیاوەکە پێی وتووە، ترسی کچەکەی، ڕووداوی دزیەکە. بە نیازە دەمانچەکەی بەرز بکاتەوە، بەڵام ئەمجارە سانگوو خێراترە و لێی دەسێنێت و دەمانچەکە ئاڕاستەی سۆنجوو دەکات و بە هاوارکردنەوە پێی دەڵێت سوێند بەخوا. هەمووی لەناکاو ڕوویدا، بەڵام بە شێوەیەکی دڕندانە لێی دەدات تا لەناکاو یانگ هان لە پشتیەوە دەرئەکەوێت. سانگ و سۆنجوو دەگرێت و دەمانچەکە دەخاتە سەر سەری، بە یانگ هان دەڵێت دەبێت هەردووکتان بکوژم تا هەموو شتێک لێرە کۆتایی بێت، بەڵام کاتێ پەنجە بە پەلەپیتکەی دەمانچەکە دەنێت تێدەگات کە دەمانچەکە فیشەکی تێدا نییە، سۆنجوو کە چیتر هیچ گومانێکی نەماوە لە دڕندەیی پیاوەکە بەو دەرزیەی کە یانگ هان پێی داوە لە قاچی ئەدات، ئەمە پلانی هەردووکیان بووە بۆ ئەوەی دانپێدانان لە سانگوو وەربگرن و سۆنجوویش دڵنیا بێتەوە. ئێستا سۆنجوو لە ترسی ئەوەی کەسێکی کوشتووە ئەلەرزێت، بەڵام یانگ هان پێی دەڵێت ئەو دەرزیەی کە بە تۆم دا تەنها مادەیەکی بێهۆشکەر بووە، هیچ شتێک ڕووی نەداوە، ئێستا کاتی ئەوەیە بگەڕێیتەوە بۆ ماڵەوە، من کارەکانی تر تەواو ئەکەم. سۆنجوو بەو حاڵە خراپەیەوە شوێنەکە بەجێ دەهێڵێت و لە دیمەنێکی ترسناکدا بینەری ئەوە دەبین یانگ هان سانگ-وو دەبەستێتەوە و دەست دەکات بە پارچە پارچەکردنی. لە کۆتا دیمەنی فیلمەکەدا دەچینەوە بۆ کلینیکی یانگ هان، دەبینین کە کچەکەی سۆنجوو یەکێکە لە نەخۆشەکانی و هاتۆتە لای، یانگ هان پێی دەڵێت نیگەران مەبە ئیتر سانگ-وو ناتوانێت ئازارت بدا، کچەکە کە ئێستا حاڵی زۆر باشترە لە جاران دەڵێت سوپاست دەکەم بەڵام من نیگەرانی ئەو خوێنەم کە لەسەر دەستی تۆیە، ئەو خوێنە هەرگیز پاک نابێتەوە. پاشان دەڕوات، یانگ هان سەیری دەستەکانی دەکات، سکرتێرەکەی پێی دەڵێت کە نەخۆشیکی نوێی هەیە، کوڕێکە کە لەلایەن خێزانەکەیەوە ئازار دراوە، یانگ هانیش دەڵێت کێشە نییە با بێتە ژوورەوە قسەی لەگەڵ دەکەم، لێرەدا فیلمەکە کۆتایی دێت.